بمبورە کە ناتوانم بتبورم. ڕەنگە بمرم کە مردیشم لە ژێر سێبەری درەختێوین تا وەسیەتێک بەجێ دەهێڵم. تێدا دەنووسم ببوورە کە ئیدی ناتوانم بتبورم. ئیدی هیچ ماڵێک کۆمان ناکاتەوە، ئیدی هیچ چیرۆکێک نامانکێڕێتەوە، ئیدی نابینەوە بە دەستگیرانی یەکدی، ئیدی نابینەوە بە وشەی قەسیدە یەکدی. لە خۆمت دەردەکەم و دەتبەخشم بە بایەک دوور بت با دوور دوور لە من، دوور لە عاشقە سەرشێتەکەم، دوور لە هەناسە خنکاوەکانم، دوور لە هەموو شتێک. بێنە سۆز و ماچ و خەندەکانم بدەرەوە، منی شەڵقەی پەنجەم و تووڕەبوونەکانت دەدەمەوە. بێنە دەسەسڕی تەمەنت، فرمێسکەکانمی پێدەسڕم، منیش لاستیکێک دەهێنم. هەرچی حرفی شعرەکانمە لە شیانت دەیسڕمەوە، هەرچی تۆیە بۆ تۆ، هەرچی خۆمە بم دەرەوە. ئیدی من و تۆ تەواو، ئیدی یەک یاخی ناکەین، ئیدی پێویستمان بە قیبلەنمان نابێ بۆ دۆسینەوە یەکدی. لەم شعرەشم دەرت دەکەم و دەتبەخشم بە وشەیەک، پێنووسەکەم نەدنووسێتەوە، پەڕەمامێزت بۆ نەگرێتەوە. وشەیەک لەگەڵ بادا دوور بت با دوور دوور لە خۆم، دوور لە هەموو شعرەکانم. تەواو تەواو ئیدی، ئیدی من و تۆ تەواو، ئیدی تەواو من و تۆ، من و تۆ تەواو ئیدی، ئیدی تەواو من و تۆ، من و تۆ تەواو ئیدی.